روجی جیهانی دیموکراسی لە هەرێمی کوردستان تەنها لە ئاستی ڕاگەیاندن قسەی لەسەر کراو. هیچ دەستگە و ناوەندێکی حکومی و ناحکومی قسەی لەبارەوە نەکرد. تەنانەت ڕێکخراوە مەدەنیەکانیش هیچ چالاکیەکیان بۆ هۆشیارکردنەوەی هاوڵاتیان بە چەمکومانای دیموکراسی ئەنجام نەدا. بەشێک لە پسپۆڕانی سیاسیش لە ڕوانگەی پێوەرە جیهانیەکان بۆ شێوەی حکمی دیموکراسی و سیستمی حکومڕانی هەرێمی کوردستان قسەی جیاوازیان هەیە. جار حکوومەتێک دیموکراسیە کارتان ها سەرکردەکانی و بڕیاردەرەکانی لە ڕێگای گەلەوە نان خزمەتی گەلیشەکەن دوو پێوەری سەرەکی هەیە لە دیموکراسیاوەی ئەیە کە چەندە سەڵاتداران و بڕیاربەدەستان بە پێی ڕای خەڵک دێن و چەندیش ئەتوانن بەرژەوەندی خەڵک بێنەدی لە دووڕەجیتیایە. ینی هەندێک ڕگەزینا دیموکراتیتیا و هەندێک ڕزگەزی دیموکراتی بڵێن دیموکراسیتیایە. ئەکری عێراق و زۆرێک لە وڵاتان و هەرێمی کوردستانش لەم زۆریان ینی ئەو سیستمانەی کە دوو ڕنگ و دوو ڕگەزن نادیموکراسیەتی و دیموکراسیەشیانتیە. دیموکراسی دەربڕینی ئازادانەی خواستی خەڵکە لە دیاریکردنی سیستمی ئابووری سیاسی کۆمەڵایەتی و بەشداریکردنیان لە هەموو جونگەکانی ژیان. نووسەر و چالاکوانێکی سیاسی پێی وایە هەرێمی کوردستان بەشێک لە بەها دیارەکانی دیموکراسی چەسپاندووە، بەڵام بەدەر نییە لە نادیموکراسیش. لە هەرێمی کوردستان تا ڕادەیەکی باش دیموکراسی هەیە، لانی کەم لەسەر پرسی هەڵبژاردن و دەستاودەستکردنی دەسەڵات و ئەوانە، بەڵام ئەو بۆ مانایە نیە دیموکراسی لە هەرێمی کوردستان دیموکراسیەکی تەکامولە و ینی وەکو دیموکراسیەکی خۆرئاواە. بەڵام لانی کەمەتوانین بڵێن لە منتەقەکایەکێکە لە دورگە ئارامەکانی دیموکراسی و لەگەڵەوە شارەخنەی لەسەرە مەسەر لە مەسلەی گەندەڵی و ناشەفافی تاخیربوونی هەڵبژاردنەکان لە کاتی خۆیان ناکرێن. بۆیە هیوادارم هەرێمی کوردستان ڕغمی ئەوی کە لە ناوبارودۆخێکی دژواری منتەقەی و ناوچەی و نێودەوڵەتیایە بێ دەوڵەتە بێکیانە لەمەخەت دەستگرتن بە پرسی دیموکراسیەوە بۆ کوردوە بۆ حکوومەتی هەرێمی کوردستان و بۆ هێزە سیاسەکانی باشترین ئەلتەرناتیڤە بۆ سەرکەوتنی. لە ساڵی 2007 کۆمەڵەی گشتی نەتەوە یەکگرتوەکان بە مەبەستی هاندان و پاراستنی بنەماکانی دیموکراسی 15 ئەیلولی وەک ڕۆژی جیهانی دیموکراسی دیاری کرد بە مەبەستی برەودان بە ژیانی دیموکراتی. دەستەواژی دیموکراسیش بۆ وێناکردنی شێوازێکی بەڕێوەبردن بەکاردێت کە تێیدا بڕیارەکان بەهۆی پرۆسەیەکی هەڵبژاردنی بێگەر دەدرێن. هاژە غەفوور، کوردستان 24، سلێمانی.